ئەم کاتان باش تاگەری خۆشەویست وانەی پێنجەم دەروازەیەک بۆ ئەگەر هەرەیەکێک لەمانە ئاگادار بە ئەوێ بزانیت لە سەدا سفرت هەیە لەمە بخوارەوە سەدا پەنجاه یاخود ئەمە ژێر فەسەندا ئاگادار بە ئەمە لە سەدا پەنجاه فەسەندا سەرفەسەندت هەیە لەگەڵ دنیای صفر لە دەیا سێ چیە ژێر پەسەندا صفر لە دەیا شەش ئەمە سەرپەسەندا ئەوانە ئاگادار کەوتنی قەڵەمێک دوای فڕێدانی پێگومان کە قەڵەمێک فڕێ بێت ئەوە دڵنیاییە دەرکەوتنی ڕووی یەکەمی پارچە دراوێکی کانزای پاش فڕێدانی ئەمە لەوانەیە یا شیر بێ یا خەت بێ لە سەدا پەنجاه پەسەندا سەدا ئەمە ستەمە پارچە دراوێک ژمارە نووی لەسەر نییە پارچە سوورەکان زیاترن ئەم بەشە سوورە زیاترە ئەمە سەر پەسەندا ئەم ژمارەیە بە شێوەی ژمارەی دەی و کرد ئەمە ئاسان لە سەدا سی و پێنج ئەکاتە سفر و لە سەدا سی و پێنج بە شێوەی ژمارەی دەی کرد لەسەر سەد ئەو بەو شێوەیە ئەمە ئەتوانی بەسەر پێنجە کاتە حەوت بەسەر پێنجە کاتە بیست بەو شێوەش بین ئەمە ژمارەی دەیە بە شێوەی کردو ڕێژەی سەدی ئەو ژمارەی دەیە ئەمە شەش لەسەر دە کورتی کەرەوە بەسەر دوودا بێن ئەمە ئەتوانی سفرێکی بۆ دانەیت یەکسانە بە لە سەدا شەست ئەم پرسیارەی ترمان هەیە ئەمە کردە اما اگر بیکن با اما کراتی چوار کراتی چوار اما اگر سی و شش اما اگر صد او بشوی کرد اما اتوانی بنوسی لصدا سی و شش لصدا سی و شش بشوی ریجی سدی بشوی شماری دی بشوی کرد ئەگەری نکوم بوونی بزمارێکی ئاسن لە کاتی فڕێدانی ناو ئاوێک ئەمە دڵنیاییە لە سەدا سەد نکوم ئەبێت دەستچوونت لە تاقیکردنەوەی کۆتایی ساڵ ئەگەر باش بخوێنیت دەرئەچیت ئەگەر خراپیش ئەمە چیە ئەمە لەوانەیە دەرچیت پەسەندا گریمان ئەگەری بوونی هەزار دینار لە گرفاندا بریتیە لەمە ئەگەری بە شێوەی ژمارەی دەی کرد ئەو بە شێوەی ژمارەی دەی ئەمە ئاگاتە لە سەدا سفر لا بە ئاگاتە بەسەر دوودا ئەی بە شێوەی ژمارەی دەی سفر و ئەمە لە سەدا چل ئەگەر خێزانێک دوو مناڵی هەبێ ئەوە ئەگەری ئەوەی هەردووکیان کوڕ بن هەردووکیان کچ بن کامیان پەسەندترە پێگومان ئەمەیان یەکێکیان کوڕ ئەوی ئەگەری یەکەمیان سێهەم ئەمەیان ئەگەری سێهەم ئەمانە خۆتان بیخوێنەوە شتێکی وسوتیان نیە بەراوردکردن لە نێوان ئەگەرەکان ئەمە شەش دانە کام لەم ئەگەرانە ئەگەری کام ڕوودا و گەورەتر ئەگەری ڕاکێشانی گوی سوور یان گوی سەوزت هەیە سوور شەش دانێ کام ڕوودا و گەورەتر ئەگەری ڕاکێشانی گوی سوور گوی شین ئەمە هەردووکیان وەکو یەکەن شەش و شەشە وەکو یەکە دوو ڕوودای چین یەکسانە ئەمە گرینگە ئەمانە
اما اگر هیچ چنان لصدا صدا صدا دنیا هیچ هولی آسمان ولو بکات است ما لصدا صفره سرچواره اگر یه عکس این گویی سرچنده اما یک سانه لاجر کات لصدا پنجاه نیویف اما اگر چیه اما پسند نیه که وقتی لصدا چیه لصدا پنجا کم تره بیفر من برکان لصدا پنجا زیادتر بند اوانی که خط ما پیایه ناو گرینگه اما سور هشته شین دو سوز دو کم اغداو اگری گوله تره بگو ما سوره که کم اگری گوله تره اکشایی پا پیشین ماشین دو، شاین پاکی صوت دو، ام دو اگری یک سانن، لصبا پنجاه. اگری هر یک نمرو داوانا چنه؟ لصدا، صدا. دنیایی، جاکتا سیز پینوز، پینوزی که راشت اما چیه صفره؟ پینوزی چی؟ راشترانیه. لصدا پنجاه اما پسند آگاه راه نانی آزاد بخوتن.